هاونیشتیمانێکی کوردی دانیشتووی فنلەندا ماوەیە کە گۆرانیەکانی لە ناوتۆڕە کۆمەڵایەتیەکان دەنگدانەوەی زۆری هەبووە ئەمەش بەهۆی تەمەن و شێوازی گوتنەوەی گۆرانیەکانیەوەیە ئامینە و خانمەکەی کوردستانم وەی وە ماڵم بۆ جوانیەکە دەناڵم وەی وە ماڵم بۆ جوانیەکە دەناڵم بڕۆ. نادر شەریفی خەڵکی ناوچەی قەرەداغی سنووری پارێزگای سلێمانیە زۆربەی ژیانی لە بەغا بەسەر بردووە. لە ساڵی 2005ەوە لە فینلەندا دەژی. هەوڵی فێربوونی زمانی فینلەندا دەدات و جاروبار لە نێو پۆل هەڵدەسێتەوە و گۆرانێکی کوردی دەڵێ. دەمەکەی لێوەکەی دەمەکەی لێوەکەی دەمەکەی باڵاکەی ئالەنجەکەی ئەوەیلا چەپڕ لە ڕێزا ئانا بۆ کوردستان. نادر شەریفی جگە لە گۆرانی عاشقانە گۆرانی بەسەر کوردستان و ئاڵاکەشی دەڵێت. ئانا و چەپڕ لە ڕێزا ئانا بۆ ئاڵەکە مانە ئاڵەمانجوو وانە سێر و سپی و سەوزە و ناوە ڕاستە ئەکەی هاتەویزە. نادر شەریفی گۆرانی فۆلکلۆری کوردی بە دەستکاریەوە دەڵێتەوە ئاوازەکانی بەناوەزە دەزانێت دەشڵێت پرۆژەی هونەری فراوان و دەگمەنی هەیە ئەگەر هاوکاری بکرێت. ئەم شانم نا ئەو شانم بمشێ لە کورتێ خانم ئەم شانم نا ئەو شانم بمشێ لە کورتێ خانم بمشێ لە وەی بمشێ لە بمکەخەوە جەمبێلە بمشێ لە وەی بمشێ لە بمکەخەوە جەمبێلە ئەمینە و خانمەکەی کوردستانم وەی وە ماڵم بۆ جوانیەکە دەناڵم بڕۆ.